ئێمە ئەم پەرژینەمان هێناوە. ئەم پەرژینە تەنیا دوو لقە بووە لە باخێکە برادرێک لە خارج وێناوەتی. ئەم پەرژینە ئەمانێ بڵایکەن و نەجاحەت هێناوە بۆ گەرما و سەرما لە لای خۆمان. ئەم پەرژینە گەڵای ناوەر هەمیشە سەوزە، یعنی لەکانی نەرمە ئەتوانی ئەنواعشی پێ دروستکەیت. هیچ تەأثیرێکی نییە بۆ گەرما و سەرما. بەرگەی بێئاوی و ئەوە ئاگرێت، یعنی تەحملێکی زۆر زۆری هەیە. تەنیا دوو باخ سێ باخ لەم بازیانە دامانە پێی. ان شاء الله واخو ما نصبر همك الزور ما هنا بلاوي كي نو بلاينا برهم تايبه بخو مان ئەم سنوبەرانە بە قەڵەم ئەیکەینەوە. ئەم ساڵ چوار سنوبەرمان بە قەڵەم کردن و نجاحەتمان هێناوە. ئەمانە هین قەڵەمێکەکەین، بەڵام تەقریبەن پێنج مانگی پێش هێتا ڕێگەکات. ساس سواڵ بۆ خوای گەورە وردەوە دە لە نەجاحەتی هێناوە. سواڵ بۆ خۆ سەر ڕکێتی هەر بە قەڵەم. ئەمە پارێکی زۆر لەسەر فکرێت ساڵان لە هۆڵەندا و لە ئێران و لە ئەوانەوە دێ لە تورکیاەوە. بەڵام ئەگە خۆتی پێ ویلاکی لە وڵاتی خۆشمان ناتوانین بەرهەمی بینین. ئەتوانی هەموو شێ بکەین، بەڵام هیچ هاوکارێکمان نەکراوە تا ئێستا. بگرێت ڕێگریشمان بۆ دروست، ڕێگریمان بۆ دروستەکە. بڵێن ئێستا مانێ بڕین کارەبایەک ڕاستین یەک دنیا مشکلەمان بۆ دروستەکەن. ئەڵێ ماڵتان لەم دیانی ئابێ ماڵ بێ بتوێت تۆ سەمادێک وەرگی نییە، سلفەیەک بتوانی داوای سلفەیەکەی نییە نادەنێ. هەر بیرێکگەڵکەن، ئێستا بیرەکەی من وشک بێ بڵێم کاکە ئەمە هەفتە شازانمان مێ وشکە بێ، ڕێگا پێ نادەم بیرەڵکەنی. ئەمان هەمووی ڕێگریە. بتوێ قەعەیەک ئێستا ئێمە پارێکی زۆرمان سەرف کردو بە قەعە کڕین، من نایە قەعەیەکی باتیە، هاوکارێکی بکە. بابێ قەعە و باتیە، سلفە و باتیە، بڵێ تۆ نمامەکەی نابێ لە هەزار دینار زیاتر بیفرۆشێ. ئەو کاتە ئێمەش نمامێکە دێن بە هەزار دینار و کوردستان سەوزەکەین کاکە، ئاوەدانێکینەوە. ئەم سنوبەرە ڕەساسیانە لە وڵاتانەوە دێ زۆر گرانە. مەترەکەی هەتا سی پێنج هەزار ڕۆ، دوو مەتر و سێ مەتوانی تا سەد هەزار ڕۆ، زۆر زۆر گرانە. بۆ ئەمە وایان لێ کردووە نەزۆکیان کردەوە، نایڵن بە تۆوەکەی لێرە بڕوێتەوە. ئەمە زۆی خۆمانە بە تۆ زۆر بەحتیادی ڕوێتەوە. ئێمە هاتیینە چیمان کردەوە ساڵ بە قەڵەم، لە ڕێگای قەڵەمەوە. ئەی لە ڕێگای قەڵەمەوە دارە ئەسوورەکەی نابێت، تەنیا سەرچڵۆپەکانی بە قەڵەمە بێ، بەڵام نزیکەی هەو مانگی پێچێ بۆ ڕێککردنی. ئینشاءەڵە ئەمە ئینتاجی خۆمانە بێ لە مۆدۆ. ئەمە ببێتوانین تۆ لە مۆرگین هیچ کێشەیەکی نییە، تەنیا ڕەنکێتی ئەم ڕەنکی ڕەساسی تۆختترەوەک لەوە لەوانی خۆمان نەخێرەوەی خۆ ئەمە درەنگی گەورابی خۆمان زووتی گەورابێ. ئەمە فەسقە، ئەم فەسقی ئەکبەریە. ئەم ئەکبەریە کە لە بازاڕای کڕی ناڕوێت، نازەم لێزەری لێدەنتی ناڕوێت، زۆر بەدەگمەن. ئێمە دوو سێ ساڵ تاقیمان کردەوە ئەوەی کە گەی بەدەست ئێمە ناڕوە. هاتین چیمان کرد؟ هاتینە بازاڕ بە سەوزی کڕیمان. ئەو کاتی کە بە سەوزیەتە بازاڕ، ها تێکلێکی پێوێت تەڕا، هەر ئەو کاتە هێنامان هەڵمان گرت لای خۆمان لە مانگی دیا ڕوامان ئەلحەمدوللا لە سەد هانەوەت نەجاحەت هێناوە. ئەم ئەکبەریە زۆر جوانە. ئەمە توی کەنەدی، ئەم تۆ کەنەدیانە خەڵک ڕوا پارێکی زۆر زۆری پێدا، یعنی نمامێ تا پازار بیست هەزار ڕوا. ئەم تۆ کەنەدی لەم تۆ کەنەدی ئاسانتر نییە. هەر قەڵەمە، قەڵەمەکەی ئەیکەیتە ناو کیسەکەەوە، هەر ڕاستە خۆت بڕوێنن. لە ئەمە زیاتر لە نما لمی لەبقا ئیشەکانمانەکەین، دوای ئەیکەنی ناو کیسەکانەوە. ماشەڵاو عمری سێ مانگ بۆ چوار مانگ، ئەوە ماشەڵاو تیاتی مەتێکی لاتەوە، یعنی نیو مەتن هەموو. هەر ئەم ساڵ بەری گرتو پێم وایە ساڵ بەری هەر پێوە مابێ، هەر بە قەڵەمی بەری گرتو. ئێستا کە تۆ نمامێکە کڕی، ئێوە زیاتر ئەو نمامانە بکڕن کە لە گڵایە لە قومانە
هاي لە قوما بەکارێنێ قوماکە بڵین بزاری کەمترە خەڵک بۆ کارئاسانی خۆی قوماکە بەکارێنێ نەرمترە کرێکار زووترە کاتە ناو کێشەکەوە بۆی بڵین گڵەکە ئێمەوە ناکەین ئێمە هاتووینە گڵ بەکارێنین ئەم گڵە دایمەن شێکی تەڕی هەیە باشە لە کاتی ڕواننا هەڵناوەسێت ئێستا ئەمە گڵە هەر کەسێکە هات کڕیتی هێت چیەکات ئەبێ بێت بیوسێ تاریب کات بله تاریب کات بله شیه که تاریه بی بیوشت بام شوازا دوای کتری کی پی بیت بی برد یان اگر اصلا در بیت بمان بام شوازا تاری کاتو پی زود آب کات ناو تلا کوه نم ما کلی ده هیچی ل نافوتی تو بوی رکانی بله این حال نوشه که حال وسایل وسایل بیت بوی هر بام گلی خوشه تو خب بو خوی لام گلی باشه بله نونیا لام رگ بله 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 ئێما هەر باخی گزبۆر کەسێکین بە زمان بۆ یەکین هەر نمامێکی وسک بێ بۆ یەبین بەڵێ بەڵ سافی خۆمانەیە بەڵێ با هەر عەرزەکە ئەماندا دەزەڵێ و عەرزەکەم و ئێمە خۆمان هەموو شتی بۆ یەکین وای لێ یەکەین بەس دەستەنێ بە فلای کاماتۆڕەکە هەڵەکە هەمووی بە تەقسیمات و بە قەترە بەخۆی ئاوی خۆی ئەخوات نابێت نەخێر ئێمە فێڵین ئەڵین کاکە هەنار نابێ هیچ داری کتیدە دەو نابێ مێو نابێ نابێ سەگان بە تێکەڵی بێ هەمووی بۆ بەس بە سەگەین ئەڵین کاکە مە ئەوە یعنی لە خوان ناگە بڵێن هەر کەسێکی ئێمە باخمان بۆ کرد بێت ڕێگریمان لەبەردەما دروست ناکە ئەڵێ ئەو خۆتان چیەکەن بۆم بیکەن بۆم بەڵام سوال بۆ خۆی گەورە ئێمە زناکەین خوانەخواسە بەس ئەوە بێت پارەکە وەرگین و بڕۆین نەخێر باخێکی ڕێک و پێک و بەجوانی بۆ کرد و ئەنجاینە دەرۆ لە باخێ باخێ یعنی دوو ساڵە سێ ساڵە بەخوا تا ئێستا ئێمە ڕێین سەردانی باخی بۆ کەینەوە ئێمە هەموو شێک یعنی هەموو هاوکاریەکەین سواڵ بۆ خۆی گەورە چونکە ئێمە سواڵ بۆ خۆی گەورە ئەم شتڵگامانە خێر و خێراتێکی زۆر زۆری لێەکەین سواڵ بۆ خواپارە بۆ مزگەوت بۆ مەکتەب بۆ هەموو شوێنەکان دانی لە خوا بەزابێ ئەگەر خەڵگی ئێستا باخمان بۆ کرد خوا بە قسم بۆمان کردو وتمانە قینە نەبەخوا ئەگەر بای نیم ملیۆنی برد بێ بای چوار ساڵ زابێت وتمانەکەکە بە قسم بۆ تەکەین بەس تۆرە باخە سەوسکە بە هەموو شێوازی هاوکاریمان کردو ئەم گوڵانە گوڵی ڕۆزە ڕۆزی هەدیە ئەوەی کە لە بازارە هەیە بۆ هەدیی بن ئەم ڕۆزانە قەڵەمی لێنە دروست نابێتەوە بۆ کە لە هۆڵنداوە دێت تووسی عەسابێکە نیکەنە فاسەوە بە ناسکی ئەم ناسکی قەڵەمی لێ نابێت هاتم چیم کرد کات خۆی برادەری 1500 گوڵی هێنا هاتم 1500 قەڵەمم لێ کردەوە هەتۆنێ بێ ئیشم تیا کرد دە قەڵەمم نەت لە حەت پێێنا لەخوا بەزیابێ ئێستا وەک تێسێک مانەمان کردووە لێمان زیاد کردێتەوە ئینشاءاللە ڕۆژێکە بێم گوڵە تایبەتە بێ با خۆمان خۆشمانەمان بێ کورس ئەمە لێرە ئەڕوێت بەڵام ئەو گوڵەت ناداتێ وەگەوی بازار ئەبێ بەیتەکەی بەلانی کەمە دەمەتر بەرز بێت هەر هەمان ئاوهەوا هیچ فەرقێکی نیە وگەر لای خۆمان باشە ئێستا لەم کێسە بچووکە زانە ئەم یەتۆ گوڵە گەوری داوا پێمان سەیر کە لێو هەتا ئەوێ بگرە ئەو لاسکە درێزی داوا پێمان ئەم گوێزەمان هەیە ئەمە کرواتی پێڵێن ئەمەی بازارە کە دێ تێکن لاسێکە ئەم گوێزەوە گوێزی ئیسرائیل و گوێزی کوردی خۆمان نیەک دان و دوودانە بە یەکەوە بگری ئەم گوێزە تەقریبان
كل بول بق خور ما بولا قريت كل بولا كي لدرج يسكم تنيا أما برادر أبو يناوين أم صار هر بلين بس تيك بو سي سنتيم بو تل سنتيم بو دق يزي بيو بو أما لا خاكي كا بلين براو بيت بل آي هبيت بل دم تلم بي بلان منطقة سار دكان بو منطقة هورامان وبلين سار بازي رقم باسر بلين